خۆشەویستی خوا صلی الله علیه وسلم بۆ ئێمە ئەگریا، ئێمەش بڕۆ سەیر شایەکانمان بکە، حەفلەکان و ئاهەنگەکان و ژنمانە بڕینەکانمان بکە، بڕۆ سەیری تەخەڕوجی زانکۆکانمان بکە، بزانە ئەو خۆشەویستی خوایە صلی الله علیه وسلم بۆ ئەم ئومەتە ئەگریا، ئەم ئومەتە چەنێ بێوەفایە. کوا ئەم هەموو کەسە پارەی خەسار کردووە، حەج و عومرەی کردووە، تەماشاکەی لەوێ کچەکەی سافیرەیە و ژنەکەی سافیرەیە، کچەکەی بە سافیرەی شووەکە، لەچکی بەسەرەوە نییە، سنگی بەدەرەوەیە، قۆڵی بەدەرەوەیە. کوا کاریگەری ئەم دینە بەسەر ئێمەوە؟ کوا کاریگەری نوێژەکانمان کە هاتوین بۆ مزگەوت و جومعە و جەماعەت؟ کوا کاریگەری حەج و نوێژ و ڕۆژەکانمان؟ کوا کاریگەری دینی خوا بەسەرمانەوە؟ کوا کاریگەری ترسی خوا لە دڵمانایە؟ با بە خۆماندا بچینەوە. ژنەکانمان با بە شەرەف و بە حەیاوە شوو بکەن. کچەکانمان کە ژنی من و تۆیە کە هێناومانە زاوا، ئەبێ خاوەنی غیرەت بێ، خاوەنی تەقوا بێ، ترسی خوا لە دڵیا بێ. خوشکە بەڕێزەکەش بە هەمان شێوە. مەڵێ هەر ئەمڕۆیە چەند بووک و زاوا لە یەکەم ڕۆژی هاوسەرگیریانە تیا چوون. ئافرەتەیە لە فەیسبوک شا بینیوتانە فەقیرە لە ژن مارە بڕین مارەیە بڕن ڕەقسەکە ئەدا لە عەرزەوە مرێت بەسەری ڕووتەوە بە ڕەقسەوە مرێت. بۆ مردن زمانی هەیە بۆ ئێمە؟ نەخێ دیاری نەکراوە. بۆیە لە خوا بترسن، تەحەمولی خۆری گەرم ناکەن چۆن تەحەمولی جەهەنم دەکەن؟